پێش چەند ساڵێک لەمەوبەر ئەگەر بتویستایە لە ڕۆژەڵاتی هەولێرەوە بچیت بۆ ڕۆژاوای هەولێر جگە لەوەی خەرجی گواستنەوە زیاتر بوو هەرباڵەغی ناو شاریشی دروست دەکرد لە هەمان کاتدا کاتێکی زۆر زیاتریشت دەویست تا دەگەیشتیت بەڵام ئێستا بەهۆی دروستکردنی شەقانی 120 مەتری لە هەمان شوێنەوە بۆ هەمان جێگا بە سەلامەتی زیاتر و کات و خەرجێکی کەمتر دەگەیت ئێرە شەقامی بازنەی 120 مەتری هەولێرە ڕۆژێکی ستراتیژی ژێرخانی ئابووری هەرێمی کوردستانە یەک دنیا ژمارەی سەرنجڕاکێش لەم پرۆژێدا هەن باسی هەندێکیانتان بۆ دەکەیت شێوەی ئەم ڕێگا بازنەیە 38 کیلۆمەترە لە سێ بەش پێکاتون بەشی یەکەم 11 کیلۆمەتر بەشی دووهەم 16 و بەشی سێهەمیش لە 11 کیلۆمەتر پێکاتون بەم 38 کیلۆمەترە و 4 کیلۆمەتری ڕێگەی گەزنەش گوژمەکەی 459 ملیۆن دۆلار بەشی یەکەمی لە ساڵی 2010 لەلایەن کۆمپانیای ئیکینجلەری تووشیەوە دەست کرا بە کارکردنی تێیدا گوژمەی پرۆژەکە 145 ملیۆن دۆلار بەڵام کۆمپانیاکە بەنیوە ناچڵ و کەمتر لە نیوەی تەواوی کرد و بەجێی هێشت ئێستا بڕیار وایە هێمن گروپ کە کۆمپانیایەکی نێوخۆییە چۆن لە سەدا سەدی بەشی دووەم و سێمی تەواو کردووە ئەو بەشەش تەواو بکات بە بەشی دووهەم و سێهەمەوە 7 ملیۆن و 850 هەزار تۆن بڕین و پڕکردنەوە کراوە هەروەها ملیۆنێک و 70 هەزار تۆن بەردیشکا و بەکار هاتوون لە بەشی دووەم و سێهەمدا 470 هەزار تۆن کۆنکریت هەروەها 27 هەزار تۆن شیش خەرج کراوە هەروەها 100 کیلۆمەتر ئاوەڕۆ 2060 مانهۆڵ سی بەرزە پرد و ژێر پرد 245 هەزار مەتر شۆستەی کۆنکریتی 99 هەزار مەتر پەرژینی خۆپاراستن لە بەشی دووهەم و سێهەمدا بەکار هاتوون هەر لەم دوو بەشەدا کە باسمان کرد 2662 ستونی کارەبا هەروەها 233 هەزار مەتر کەیبڵ بەکارهاتووە ڕۆژانە بەتێکرا لەم پرۆژێدا 350 ئامێر بەگەڕخراون پاشان ڕۆژانە 650 کارمەند و کرێکار لەم دوو بەشەدا کاریان کرد شێوەی ئەندازەیی ڕێگاوبانەکانی هەولێر بازنەیی و جاڵجاڵەکەیە ئەم تەرزە لە ڕێگاوبان دێرینە سەرنج بدەن ئەم نەخشەی لای ڕاست ئەوە شاری هەمەدانی ئێستاە کە پێشتر پێی گوتراو ئەکبەتانە و پایتەختی ناوەندی پاشایەتی ئیمپراتۆرەتی میدیا بووە پێش زیاتر لە 1400 ساڵ لەمەوبەر دروست کراوە شێوازی ئەندازەیەکی هەولێریش لەوێ دەچێت پێشانی بازنێکی 38 کیلۆمەتری بە دەوری نەخشەی هەولێردا هۆکارێکە بۆ فراوانبوونی شار بە شێوازێکی ئەندازەیی و ڕێکوپێک لە هەمان کاتە هەموو ڕێگانی کە دەکەونە نێوان ڕێگای 100 مەتری و 120 مەتری پڕ دەبنەوە بە پرۆژەکانی نیشەجێبوون و بازرگانی وەبەرهێنان لە هەمان کاتە هۆکارێکیشە بۆ فراوانبوونی شار ئەوە تا ڕێگای 150 مەتری بە دوای خۆیدا هێنا